ویچی فراوانی لەگەڵ کۆمیتەکانی قەرەهەنجیر و چواری نەورۆز و لەیلان و پێشمەرگەدێرینەکان ئەنجامدا و تێیدا باسی لە ئەنجامی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان کرد و ڕایگەیاند کەس ناتوانێت ڕۆڵی یەکێتی لە گۆڕەپانی سیاسی فەرامۆش بکات. لەلایەکی دیکەوە لێپرسراوی مەڵبەند لە قەزای دووبز لەگەڵ کۆمیتەکانی دووبز و پردێ و سەرگەڕان کۆبووە. هەروەک ئاسۆمامەند لە بارەگای مەڵبەند لەگەڵ پزیشکان و کارمەندانی تەندروستی کەرکووک کۆبووە. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند کۆبوونەوەی فراوانی لەگەڵ کۆمیتەکانی قەرەهەنجیر و چواری نەورۆز و لەیلان و پێشمەرگەدێرینەکان ئەنجامدا. لە کۆبوونەوەکەدا لێپرسراوی مەڵبەند بە تێر و تەسەلی باسی لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان کرد و هۆکاری دەرەنجامەکانی شیکردەوە کە بەخواستی زەماوەری یەکێتی نەبوو لەو ڕۆ ڕایگەیاند دڵنیاتان دەکەمەوە کە کەس ناتوانێت ڕۆڵی یەکێتی لە گۆڕەپانی سیاسی فەرامۆش بکات، چونکە یەکێتی نیشتیمانی کوردستان خاوەن مێژوویەکی پڕخەبات و سەروەری خۆیەتی و پێگەی جەماوەری فراوانی خۆی هەیە. هەروەها باسی لە خۆسازدان بۆ ئامادەکاریەکانی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک کرد و ڕایگەیاند دەبێت لە ئێستاوە خۆمانی بۆ ئامادە بکەین، چونکە یەکێتی نیشتیمانی کوردستان جێگای بڕوا و متمانەی جەماوەری کەرکووکە. هەروەها لێپرسراوی مەڵبەند لە شارۆچکەی دووبز سەرپەرشتی کۆبوونەوەی فراوانی لەگەڵ کۆمیتەکانی دووبز و پردێ و سەرگەڕان کرد. لە کۆبوونەوەکەدا ئاسۆمامەند تیشی خستە سەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و دەرەنجامەکانی و ڕایگەیاند ڕاستی ئێمە چاوەڕوانی ئەومان دەکرد کورسی زیاتر بهێنین، چونکە جەماوەرێکی دڵسۆز و بەئەمەکمان هەیە. هۆکاری دەرەنجامەکەشی بۆ چەند خاڵێک گەڕاندەوە وتی ناوی زیاتر لە 170,000 مردوو نەسڕابوونەوە و ناوی دووبارەی زۆر هاتبوونەوە. بەڵام ئێمە لە بەر بەرژەوەندی ملەتەکەمان و سەرکەوتنی پرۆسەی دیموکراسی دانمان بە خۆماندا گرت و ئێستاش هەر پێمان باشە یاسا سەروەر بێت و دەسەڵات دەستاودەستی پێ بکرێت و لەلایەن حزبێکەوە قۆرغ نەکرێت. وتیشی چارەنووسی یەکێتیەکەمان بە کورسیەکی کەم دیاری ناکرێت، چونکە یەکێتی خاوەن سەروەری و هەزاران شەهیدە و چەندین پلانی دەرەچی و ناوخۆیی دژی ئەنجام دراوە، بەڵام هەر بەردەوامی باخەبادا و هەموو ئەو پلانانەی پوچەڵ کردووەتەوە. هەروەها ئاسۆمامەند لە بارەگای مەڵبەند لەگەڵ پزیشکان و کارمەندانی تەندروستی کەرکووک کۆبووەوە. لە کۆبوونەوەکەدا کە دکتۆر سەبا ئەمین بەڕێوەبەری تەندروستی کەرکووک ئامادەی بوو لێپرسای مەڵبەند وتی ئێمە خۆمان بە خاوەنی کەرکووک دەزانین و زۆربەی هاوڵاتیانی شارەکەش زەماوەری یەکێتین. بەڵگەشتمان لە کۆی 6 پەرلەمانتاری ئەنجومەنی نوێنەران، 5 پەرلەمانتاری یەکێتین و لە هەڵبژاردنی سەندیکای پارێزەرانیش سەردەم کاندیدەکانی یەکێتی دەرچوون. بۆیە دەمانەوێت چۆن لە سەردەمی خەبات کەرکووچیەکان لە پێشەوەی خەبات دابوون ئێستاش بە سەوزی و سەربەرزی بمێنێتەوە. لە کۆتاییدا لێپرساوی مەڵبەند پشتگیری مەڵبەندی بۆ پزیشکان و کارمەندانی تەندروستی دووپات کردەوە. وەک ڕێزێک بە ڕۆحی پاکی هونەرمەندی گەورەی کۆچ کرد و جیهاد دڵپاک بە سەفەرشتی دارەی پارێزگای کەرکووک و هاوڕێیانی هونەرمەند و بەئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە لێپرسراوانی حکومی و حزبی و هونەرمەندان و هاوڕێ و کەسوکاری پرسەی هونەرمەندی گەورە جیهاد دڵپاک لە تەشەی تاڵەبانی شاری کەرکووک بەڕێوە چوو. هونەرمەند جیهاد دڵپاک دوای ململانەی لەگەڵ نەخۆشی شێرپەنجە شەوی 25 نۆ لە ئەڵمانیا کۆچی دوایی کرد و لە ڕێگەی فرۆکەخانەی نێودەوڵەتی سلێمانیەوە تەرمەکەی گەیشتەوە هەرێمی کوردستان و ڕۆژی سیما مانجی رابردوش لە مەراسیمێکی شایستەدا و بەئامادەبوونی ژمارەیەک لێپرسراوی حزبی و حکومی و هونەرمەندان و هاوڕێ و کەسوکاری جەماوەرێکی بەرچاو تەرمی هونەرمەند جیهاد دڵپاک لە گۆڕستانی سەیوان بە خاک سپێردرا و بۆ ماوەی دوو ڕۆژیش پرسەکەی لە شاری سلێمانی بەڕێوە چوو.